وەڵاهی چاک لێم بردنەوە. وەڵای چاکی چی غەشم کرد. ئەلموهیم یاریەکی خۆش بوو. هەر چوونە دەرەوەکە زۆر خۆش بوو دەستان خۆش بێ بانگتان کردم. نەک بەس خۆش زۆریش خۆش بوو. بەس خۆزگە بهاتیتە. ئای بەخوا ڕاست دەکەی بەس بەس نییە ئەخیرەن هاتم. بەس کوا ناتی. چی؟ ئێ نا ئەوەتا لێرەم. جوابی مۆبایلەکەم نایەوە وەکو هەموو جارانی پێشوو. ئەخر نا هاتم.